قاچاقچیانی راستەقینە کامانەن و لەکوێدا جێگایان خۆش کردووە. هەر ڕۆژە و راپۆرتێکی هەژێنەر سەبارەت بە درێژەی کوشتاری کۆڵبەران لە سنوورەکانی کوردستان بڵاو دەبێتەوە. کەمتر ڕۆژێک هەیە کە هەواڵی کوژران و بریندربوونی ژمارەیەک لە کۆڵبەران و کاسبکارانی سەرسنووری کوردستان نەگاتە بەرگوێ. سایتی تلگرامی کۆڵبەر نیوز کۆبەندێکی لە کوشتاری کۆڵبەران لە سنوورەکانی کوردستان بە نووسینی ناوی گیانبەخت کردوان و بریندارانی بە وردەکاریەوە بڵاو کردووەتەوە. ئەم راپۆرتە نیشانەیەکە لە کرداری دڕندانی ڕژیمی ئیسلامی لەگەڵ کرێکاران و خەڵکی زەحمەتکێش کە بۆ دەستەبەرکردنی نان گیانیان ناوەتە سەربەری دەستیان. لەم راپۆرتەدا هاتووە لە 300 ڕۆژی سەرەتای ئەمساڵدا 215 کۆڵبەر لە ماکو تا ئیلام بە تەقی ڕاستەوخۆی هێزە چەکدارەکان تەقینەوەی مین یان بەهۆی بەربوونەوە لە بەرزاییەوە ڕەقبوونەوە و یان ڕاودوونانی هێزە ئینسامیەکان لە جادەکانی کوردستان کوژراون و بریندار بوون. لەو 215 کەسە 75 کەسیان گیانیان نەدەستداوە و شانسی دیداری دووبارە لەگەڵ ئازیزانیان دەست نەکەوتووەتەوە و 140 کەسیش بریندار بوون کە لە نێوانیاندا ژمارێکی زۆر بۆ هەمیشەو بەبێ هیچ ئەمنیەتێکی ئابووری لە کارکەوتون و زەمینگیر بوون. بەم ئامارە پێویستە سەواری درێژماوە لەسەر جەستەی زەحمەتکێشانی کۆڵبەر لە ڕاستیدا دەکرێت بە مەرگی بەشینەئی زیاد بکرێت. پیری نابەوەخت ئازاری بەردەوام لە مۆرەکانی پشت و گەلێک شوێنی تری جەستەدا کە بە تێپەڕەبوونی کات وردە وردە دەردەکەون. لەگەڵ ئەم هەموو مەترسیە مەرکێنەرەدا کۆڵبەران و کاسبکارانی سەرسنوور بەهۆی مەوقعیەتی دژواری ئابووری و نیاز بە دابینبوونی ژیانی خۆیان و بنەماڵەکانیان دیسان ملی ڕێگا مەرگ ئافرین دەگرنەوە بەر. بەم حاڵەوە ئەوە کۆڵبەران و کاسبکارانی سەرسنوورین بە گواستنەوەی کاڵا لە سنوورەکان قازانجێکی ئەوتۆیان دەستەکەوێ. بە پێچەوانە ئەوە تاجر و سەرمایەداران و واسیتەکانیانن کە بۆ گواستنەوەی کاڵەکانیان پێویستیان بە هێزی کاری کۆڵبەرانە و سەهمێکی کەمیش لە سوودی دەستەبەر بوو ئەدەن بە کۆڵبەرەکان. بەڵام ئەوە تەنیا سنوورەکانی کوردستان نین کە تیاندا خەڵکی کرێکار و زەحمەتکێش لە هەوڵدان بۆ داهاتێکی مەمرۆمەژی بەم جۆرە یاری بە گیانی خۆیان دەکەن. لە ئوستانی سیستان و بەلوچستان و هورمزگان تەقریبەن هاوتای کوردستان بەرترین نرخی بێکاری و هەژاری لە ئێراندا هەیە. محەممەد گوڵمباری یەکێک لە دەستەندەرکارانی ناوچەیی دەوڵەتی لە ئوستانی سیستان و بەلوچستان دەڵێ لەم ساڵانەی دوایدا منداڵانی کوڕی بنەماڵە خوجیەکان لە تەمەنی 13-14 ساڵیدا دەست لە خوێندن هەڵدەگرن و وەک کۆڵبەر لە ناوچە سنووریەکان کاڵای مەسرەفی وەک مادەی خۆراکی، جلوبەرگ، سوتەمەنی، کەلوپەلی کۆنە و پێداویستی ناوماڵ دەگۆزنەوە. ئەم کرێکارە تازە لاوانە هیچ پەیوەندییەکیان بە چالاکیێنایە یاساییەکان و تاوانبارانەوە نییە. بەم حاڵەشەوە کار و پێشەیە کە ئەم لاوانە لە ڕووی ناچاری بە ئامانجی دابینکردنی بە ڕێوچوونی بنەماڵەوە هەڵی دەبژێرن دژوار و پڕمەترسیە. بە شێوێک کە سلامەتی و گیانیان لە کاتی گواستنەوە هاتووچوودا دەخاتە بەر مەترسی هەموو جۆرە ڕووداوێکی سروشتی و ناسروشتیەوە. دابینکردنی بە ڕێوچوون لە ڕێگای گواستنەوەی کاڵاوە تەنیا تایبەت بە سنوورە وشکانیەکانی ئێرانیش نییە. بەهۆی ئەوە کە هەژاری و بێکاری بابەتێکی سەرتاسەریە هاوشێوەی ئەوەی کە لە سنوورەکانی کوردستان و بەلوچستان ڕوئەدات لە سەرتاسەری ئۆستانەکانی هەڵکۆت و لەسەر سنوورە ئاویەکانی کەنداوی فارس لەگەڵ شێخ نشینە عەرەبیەکانیش لە ئاراددایە. لەم ناوچەیشدا بە هەزاران زەحمەتکێشی بێکار بە ناچار بۆ دابینکردنی بەڕێوچوون خەریکی گواستنەوەی کاڵان لە ڕێگەی دەریاوە. ئەم کارە بەلینج و بەلەمی شکا و کۆنا لە ناخی شەپۆلە گەورەکانی دەریادا و بۆ مەترسیانەوە کە هیچیان کەمتر نییە لەو مەترسیانەی کە کۆڵبەرانی سەرسنووری وشکانی لەگەڵیاندا بەرەو ڕوون بەڕێوە دەچێت. لەم ناوچەیدا بم بەناو کارە تەهلێنجی یان مەلەوانی دەوترێت. هەموو ساڵێک ژمارێکی زۆر لەم تەهلێنجیانە یان مەلەوانانی بێناو نیشان بە بەلەمەلە کارکەوتووەکانیانەوە دەبنە خۆراکی دەریا یان دەکەونە داوی شناوەرەکانی گەشتی سپا و هێزە ئینسامیەکانەوە و چارەنووسێکی نادیار چاوەڕوانیانە. کۆماری ئیسلامی بەم ڕێگا پڕ لە مەترسیە بۆ دابینکردنی ژیانێکی مەمرۆمەژی دەڵێ قاچاقچی گەری. بەڵام با
بابزانین قاچاقچیانی راستقینه کینو لکوی دا جیان خوش کردوا. با پیامر رسمیکان سالانه لنوان 23 میلیارد دلار کالای قاچاق دیتنه و بازارکانی ایرانوا. با پیرا گیاندنی سازمانی بندر و دریان نوردی 151 اسکلی چالک لسنور دریایکانی ایران بونیان هیا که هیچ چاودیری که یاساییان بسرونیا. لدوره حکومت احمدی نژاد دا سروکی گمروکی ایران دانی باو داناوا کلا و سنور وشکان یکانیش 22 شوین لدروی کنترولی رسمی سازمانی گمروک بو حتن ناوی کالا هیا. ام شوینی حتن جوروانو اسکلکان بگشتی لجر کنترولی سپای پاسداران یان دارو دست مافیا یکانی نیخوی رژیم دان. لبرانبر ام قبار زوری کالای قاچاهو ام همو خالا حتن جوروو لسنورکان که با آشکرائی خریکی کاری قاچاخن، کمار اسلامی خیزونانه کلبرانی زحمت کشو، با کارهنرانی لنجو بلمکان که هیچ رایگایی که تریان بودا بین کرنی برایو چونیو، قباری که کم کالا ببراورد لگل قاچاخ کلانکان که با آشکرائی و لدروی همو کنترولیک برایو دچه دگوازنوا، نودنه قاچاخ چی؟ اگرچی هولدان با دابین کرنی پیشه ای که راستقینه و بیمترسی و یان دابین کرنی بیمه بیکاری بابتی که هنوکه یو دبی همو کسانی آماده بکاری او نوچانه لدرفتی پیشه ای راستقینه بهرمند بن بلام تا هر کاتک که ام خلق بیکاره ناچارن رازی بن بمجور کار برمترسیانه دبی رژیم و دار بکرید دست لرایگری و لکشتاری اوان حل بگرید. کمتر لدو حوتو لو پیش خلکی توری شاری افشان سربا شارستانی سرباز لوستانی سیستان و بلوچستان فرمانده زوروی جی پاسگای کی سرسنوریان با حرکتی که یک پرچو یگر توانه خویان و در با پاشک شکردو کلوپلی با تالان براوی خویان لیسندوا. سالی رابردو شاهدی دیمنگلی که پرشور لپشتیوانی خلکی شارسنوری کانی کردستان لکول بران بوین. به هزاران کز لخلکی نارازیر لحرکتی که نمادین دا سفری بطالیان نسر شقامکان راخستو دنگی حق خوازی خویان برامبر ببردوخی دجواری جیانیان برس کردوا. دا خوازیکانی خلکی نارازی شارسنوریکانی کردستان نک تنیا دست بر نبون بلکو محدودیتی زیادریج لسر سنورکان رچاو کرانو جماری کی زیاد لزحمت کشان لسر سنورکان خلطانی خوین کران. لمروه گلیک پیویسته که حرکتی نارضایتی و پشتیوانی لکول برانو بولا بردنی ام محدودیتانا تا دست بربونی آمانجکانی دست پی بکریتوا.